دیارە لە ساڵی 2017 وەزارەتی ناوخۆ ڕێنمایی ژمارەیەکی دەرکرد دەربارەی ئەو ئۆتۆمبیلانەی کەوا بەبێ تابلۆی هەمیشەیی هەرێمن، پارێزگاکانی هەرێم. ئەوە بوو ئەم بڕیارە بۆ ماوەی 120 ڕۆژ دەرکرا. پاش کۆتایی هاتنی ئەم ماوەیە ژمارەیەکی کەم لە هاوڵاتیان بەبیر ئەم بڕیارە وەچوو بەهۆی چەند بارودۆخێکی تایبەت. ئەوە بوو لە دووی پێنجی ئەم ساڵە فەرمانێکی وەزاری لە وەزارەتی ناوخۆ دەرکرا بە کاراکردنەوە و کارپێکردنەوەی هەمان ڕێنمایی ژمارەیەکی ساڵی 2017 بۆ تۆمارکردنی ئۆتۆمبیلەکانی بێ تابلۆی هەمیشەیی کە لە هەرێمی کوردستان بوونیان هەیە بە هەر پێنج جۆرەکانیەوە. ئەم بڕیارە ئەو ئۆتۆمبیلانە ئەگریتەوە کەوا ژمارەکانیان بیانین لە ڕێگەی خاڵە سنووریەکان داخل کراون بە شێوەیەکی فەرمی و ئەو ئۆتۆمبیلانە ئەگریتەوە کەوا هی پارێزگاکانی خواروو عێراقون لە دوای پرۆسەی ئازادی عێراق هاتوونەتە هەرێم و تا ئێستا تۆمار نەکراون و ئەو ئۆتۆمبیلانە ئەگریتەوە کەوا لە خاڵە سنوورەکانی ناوەڕاست و جنوبی عێراق داخل کراون و کەوا بە زمانە خاکیەکەی بە تەزیر مەشهورن و ئۆتۆمبیلانە ئەگرێتەوە کەوا ژمارە کاتیەکانی هەرێمن لە خاڵە سنوورەکانی هەرێمی کوردستان وەکو ئیبراهیم خەلیل، باشماخ، حاجی ئۆمەران داخل کراون و و تا 2016 ڕێیان پێدراوە کەوا تۆمار بکرن جۆرەکانیان بە هەر جۆرێک بێ لە هەرێمی کوردستان تۆمار نەکراوە ئەمانیش بە هەمان شێوە تۆمار دەکرێن و ئەو ئۆتۆمبیلانەی کەوا ژمارەکانیان فەحسی موقتی پارێزگاکانی عێراقن پارێزگاکانی جنوب و ناوەڕاستی عێراقن و و لە هەرێم بوونیان هەیە بە مەرجێک لەوێ تۆمار نەکران بە شێوەیەکی هەمیشەیی. ئەم بڕیارە بە هەماهەنگی لەگەر وەزاڕەتی دارایی گومرگی هەرێمە چەندین ڕسومات و کرێی تۆمارکردن و سزای دواکوتنیان بۆ دیارکرا و بەپێی جۆری ئۆتۆمبیل و ترازی ئۆتۆمبیل و نۆعی و پستنەکانی ئۆتۆمبێل و مەقعەتەکانی ئۆتۆمبێل، کاتی تۆمارکردنیش تا 15 شەش دیاری کراوە، ئەمانە مۆدیل 94 تاکو 2010 بە نسبەت چوار جۆری ئۆتۆمبێلی تر ئەگرێتەوە، بۆ ئەوروپیەکانیش تاکو ساڵی 2016 ئەگرێتەوە.